یادی کۆچی دوایی شێرکۆ بێکەسی شاعیرە. لە پارکی ئازادی لەسەر مەزاری شێرکۆ بە دانانی تاجەگوڵینە و وتنەوەی قەسیدە شیعرییەکانی یادەکە کرایەوە. نامەکانی پێمە گەیشت و بە هێما باسی پێشمەرگە و شۆڕش و ئەمانەی ئەکرد، من خەریک بوو باڵم ئەگرت و ئەفڕیم. کە هاتیشەوە بۆ ئێرە بەردەوام لەگەڵ کۆمەڵێ برادەرا لێرە پەیوەندیمان لەگەڵ شۆڕش و لەگەڵ بزوتنەوەی ئازادیخوازی کورد و ئەوەی کە پێمان کرابێ کردوومانە. شێرکۆ شاشەپۆلی شیعری کوردییە. شێرکۆ لوتکەی داهێنان و لوتکەی داستانەکانی شیعری کوردییە. شێرکۆ بە بوونی هات هەم بۆشایی داگیر کرد هەم ئیزافەی دروست کرد، بە ڕۆشتنیشی بەڕاستی هەم جێگەی چۆڵ کرد و هەم بۆشایی ئیزافەی چۆڵ کرد. مردن ئێجگار بەو شێوەیە ترسناک و خەتەر نیە وەکو خەڵکی باسی ئەکەن، من بە باوکما ئەزانم 60 ساڵە لە لای مردن. شاعیران و ئەدیبان و نووسەران لە حەوتەمین ساڵیادی کۆچی دوایی شێرکۆ باس لەوە دەکەن، کۆچی شێرکۆ خەسارەت بوو لە ئەدەبیات و شیعری کوردی. ناتوانم تەعبیری هەموو شیعرەکانی کاک شێرکۆ بکەم، چونکە شیعرەکانی کاک شێرکۆ لەم سەردەمە خەڵک تێگەیشتووە کە چەند مەعنای هەیە، چەند خۆشەویستی هەیە بۆ وڵات، چەند جوانی هەیە بۆ هەموو بوارەکانی ژیان. کاک شێرکۆ شیعری هەیە، مجموعەیە شیعری هەیە کە بۆ گۆرانی زۆر زۆر گونجاوە. بەڵام بەڕاستی من وەکو هونەرمەندێ خۆم نەمتوانیوە زۆر پەرەی پێ بەم و بتوانم بیکەم بە گۆرانی، بەڵام زۆربەی زۆری شعرەکانی زۆر زۆر تامەزرۆی خەڵکێکی جوانە کە بیکا بە گۆرانی. ئەوانەی کە لێرەن هەمووی لەبەر خۆشەویستی شێرکۆ هاتوون، کەس لەبەر کەس نەهاتووە، بەڵام کۆچی دوای مامۆستا شێرکۆ بۆشایەکی خستۆتە ناو دنیای شیعری کوردیەوە، چونکە گەر شێرکۆ ئێستێ مابایە دەبایە بۆ شەنگال چی نووسیبایە. باڵاکەی تۆ چ گەردەلوولێکی سەوزە و. چواری ئابی 2013، شێرکۆ بێکەس بە هۆی نەخۆشی لە وڵاتی سوید کۆچی دوایی کرد. تەرمەکەی گەڕێنرایەوە کوردستان و لەسەر وەسێتی خۆی لە پارکی ئازادی شاری سلێمانی بە خاک سپێردرا. ئاوارعەلی گەلی کوردستان، سلێمانی.